شەوەن خەڵوەتەن ماڵ بئەغیارن عالەم گشت نووسن دۆست خەبەردارن وەکوش بەڕاستی ئەو کاتە کاتی سحورە کاتی دوعایە کاتی نزایە کاتی پارانەوەیە عالەم هەمووی بئاگایە عالەم غافڵە هەمووی لە خەوی غەفڵەتایە بەڵام کێ بەخەبەرە دۆستان ئەوانەی کەوا عاشقی پەروەردگارن ئەوانەی کەوا لە مناجاتن لە حوزوری پەروەردگاران عالەم گشت نووسن دۆست خەبەردارن کە زاتی حەق تەعالایە. شێخ جونەیدی بەغدادی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ عالم و زانا بوو پیاوێکی گەورە بوو زۆر شارەزا بوو کاتێک کە وەفاتی فەرموو محەممەدی کوڕی ئیبراهیمێکێکە لە ئەولای کیبارەویش فەرمی لە خەوابینیم رأيت جنيد في النوم فقلت ما فعل الله بك يا جنيد. جنيدم لە خوابینی وتم ئەی جنيد خوا چۆن بوو لەگەڵتا لطفی خوا چۆن و لەگەڵتا فەرمووی طاعت تلك الإشارات وغابت تلك العبارات وفنيت تلك العلوم ونفدت تلك الرسوم وما نفعنا إلا ركيعات كنا نركعها في الأسحار. حەزەی جونەید لە وەڵامیان فەرمووی ئەی محەممەدی کوڕی ئیبراهیم ئەوەی بەڕاستی خوا لەگەڵ ئێمە کردی بە عیلم و زانستەکەمانە نەبوو ئەو هەموو ئیشاراتە ئەو هەموو عیلمە ئەو هەموو زانستە ئەو هەموو مڵک و ماڵە ئەو هەموو سەرۆ سامانە ئەو هەموو خۆشی و شادیە هەمووی ڕۆشتن بە فەناچوون تیاچوون هیچیان سوودیان بەم نەگەیان ئللا چەند ڕکات نوێژێک نەبێ لە کاتی سحورە لەو کات و ساتەی کەوا بەڕاستی خەڵک بێ ئاگایە و من لەو کات و ساتە ئەپاڕەمەوە لەخوا و دوعامە کرد و سەرم لە سوجدا بوو ئەو چەند ڕکاتە سوودیان پێگەیاندم. ئازیزان و خۆشەویستان با کەمیش بێت بەس بەردەوام بە لەسەری